لێرە و جوڵا کاریگەرەکان دەکرێن بۆ گۆڕینی نەخشەی وڵاتان و کیشوەرەکان هەر لێرەوە بڕیار دەدرێت لەسەر کۆتایی هێنان بە گروپ و حکومەتەکان لە پشت دیوارەکانی ئێرەوە پلانی جەنگە خوێناوەکاندا دەڕێژن ئەو بڕیارانەی لێرەوە دەدرێن دیمەنی سیاسی وڵاتان دەگۆڕێت ئەمە زەبەلاحترین فەرمانگەیە لە ڕووی ژماری کارمەندەکانیەوە و خاوەنی بودجێیەکی خەیاڵیشە لە کورتترین دەربڕیندا ئەمە خەزێنە و بارەگای بەهێزترین سوپای جیهانە کە ناوی پێنتاگۆنە ساڵی 1941 دەست بە دامەزراندنی ئەم بارەگا تۆقێنەرە کرا دەکەوێتە شاری ئەلنتۆن لە ویلایەتی ڤێرجینیا ڕووبەرەکەی 600 هزار مەتر چوار گۆشەیە بنیادنانی باڵەخانەی پێنتاگۆن دەگەڕێتەوە بۆ سەردەمی سەرۆکایەتی فرانکلین ڕۆزڤێلت کە سەرەتا پێشنیازی کرد باڵەخانەکە پەنجەرەی نەبێت لە پێنە و پاراستنی لە بوردومان و موشەکی ئاسمانی و هەر مەترسیکی دیکەی دەرەکی کا لەسەری بێت بەڵام دواتر ئەندازیارانی سەرپەرشت بۆ چوونەکەی ڕۆزڤێلتیان پێپەسەند نەبوو بەوەی کە باڵەخانەیەک بەو شێوازەی سەرۆک داوای دەکات گونجاو نیە و لەگەڵ ئەو نەخشەیەدا یەک ناگرێتەوە کە پێنتاگۆنی بۆ دروست دەکرێت هەر بۆیە سەرۆک لە داوەکەی پەشێمان بووە بنیادنانی پێنتاگۆن هاوکات بوو لەگەڵ بەشداریکردنی ئەمریکا لە جەنگی دووەمی جیهانی و لە کانونی یەکەمی ساڵی 1941 بەردی بناغەی بیناکە دانرا و لە کانونی دووەمی ساڵی 1943 کۆتایی پێهاتواتە تەنها بە دوو ساڵ یەکێک لە مەترسیدارترین و کاریگەرترین و زەبەلاحترین باڵەخانە و بارەگای جیهان کۆتایی بە کارەکانی هێنرا کۆی تێچۆکەی 83 ملیۆن دۆلار بوو کە لەو کاتەدا بودجێیەکی زەبەلاح بوو لەم شوێنەدا هەرسێ هێزی ئاسمانی و زەمینی و دەریایی ئەمریکا بەڕێوە دەبرێن و فەرمانیان پێدەدرێت جگە لەمانەش کاریگەرترین بڕیارە سەربازیەکانی ئەمریکا هەر لەم شوێنەوە دەردەکرێن سەرەکیترین کاری پێنتاگۆن ئیدارەدانی ئاسایشی نیشتیمانی ئەمریکا و جەنگە دەرەکیەکان و جوڵەپێکردنی سوپایە ناوەکەی لە دیزینەکەەوە وەرگیراوە کە پێنج بنکەی هەیە و پێنتاش بە واتای پێنج دێت خەرجی ساڵانەی ئەم بینایە لە ساڵی 2014 گەیشتە زیاتر لە 632 ملیارد دۆلار لەو پارێش نزیکەی 552 ملیارد دۆلاری بۆ بنکە و کەرەسە سەربازیەکان و ڕاهێنانی هێزەکان تەرخان کراوە زیاتر لە 80 ملیارد دۆلاریش بۆ ئۆپراسیۆنە سەربازیەکانی دەرەوەی ئەمریکا تەرخان کراوە کە زۆربەی بۆ تێچووی جەنگی ئەفغانستان بووە کاتی هێرشەکەی 11 سەپتەمبەری ساڵی 2001 پێنتاگۆن ئامانجی هێرشبەران بوو بەڵام شێوازی بیناکە و ڕاستی و دروستی دیزینەکەی بۆ هۆی پاراستنی گیانی ئەو کارمەندانەی لەوێ کاریان دەکرد کاتێک یەکێک لە فڕۆکەکان ئاراستەی بەشی باشووری ڕۆژاوای پێنتاگۆن کرا و بۆ هۆی وێرانبوونی نهۆمی یەکەمی بیناکە لەو ئاراستەیەوە دواتر کە پشکنین بۆ شوێنی ڕووداوەکە کرا دەرکەوت ئەو مادەی کە بیناکەی لێ دروست کراوە سیستمی بەرپەرزدانەوەی بۆ هەر هێرشێکی دەرەکی تێدا بووە ئەمەش وای کرد نهۆمەکانی تری بیناکە هیچ زیانێکیان بەر نەکەوێت هەموو ئەمانە ژوایان کردووە کە پسپۆڕانی سیاسی و سەربازی پێنتاگۆن بەو شوێنە وەسف بکەن کە هەموو جیهان دەجوڵێنێت